بەناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاوتان لێبێت بینەرە بەڕێز و خۆشەویستەکانی کەناڵی ئاسمانی پەیام، لە دیداری شەقام جارێکی تر دێینەوە خزمەتتان. ئەم جارە لە شاری پێنجوێنەوە لە دەستپێکی وەرزی سەرما و سۆڵەی سەختی زستانی دەمانەوێ باس لە بارودۆخی خزمەتگوزاری بۆ زستان بۆ ناوچە شاخاویەکانی هەرێمی کوردستان بە تایبەت بکەین. یەکێک لەو ناوچانەی کە زستانێکی سەخت تێپەڕەکاوە، وەرزێکی سەرماوسۆڵەی سەخت ساڵانە ئەگوزەرێنێ، ناوچەی پێنجوێنە، یان با بڵێن قەزای پێنجوێن و دەوروبەرێتی. ساڵی ڕابردوو ئەگەر بنمونە وەرگین، پێنجوێن زستانێکی زۆر سەختی تێپەڕان، بە نزیکەی مانگێک 25 پلە لەژێر سفری سەدیەوە بارودۆخی کەش و هەوا لەو ناوچەیە هاوڵاتیانی زۆر بێزار کردبووە، زۆر بە ناڕەحەتی ژیانیان دەگوزەران. ئێمە بۆ دەستپێکی سەرماوسۆڵەی ئەم ساڵ بە پێویستمان زانی لە بارودۆخی خزمەتگوزاری بۆ زستان و بۆ هاووڵاتیان لەلایەن حکوومەتی هەرێم و فەرمانگە خزم پەیوەندیدارەکانەوە بپرسین. لێرە چەند بەڕێزێک ئامادەیان هەیە لە دانیشتوانی پێنجوێن و لە نێویشیاندا بەڕێز قایمقامی قەزای پێنجوێن هەیە. تەمانەوەی کە من بۆ ڕۆژێک هاتوومەتە ئێرە پرسیومە لە هاوڵاتیان، جەنابی قایمقامم وەکو لایەنێکی پەیوەندیدار و بەرپرس سی ئەم شارە بە تایبەت وەرنەگرتووە، چونکە ئەوەی هاوڵاتیان باسیان لێوە کرد کە قایمقام بەشێکن لە دانیشتوانی ئەم شارە، لە ناو دڵی دانیشتوانی ئەم شارەیە، هاوسۆز و هاوکاری دانیشتوانی ئەم شارەیە، داواکاریەکانی لەگەڵ داواکاری و خواستەکانی هاوڵاتیانی ئەم شارەیە. هەر بۆیە جەنابیان وەکو دانیشتوویەکی ئێرە مامەڵەی لەگەڵەکەین. هەمووتان بەخێر بێن. میوانە سەرەکیەکانم بەڕێز زانا ڕەحمان ڕەحیم، قایمقامی قەزای پێنجوێن، بەڕێز شێخ عومەر عەبدوڵڵا کەسایەتی شار و کاک عەبدوڕەحمان خالید چالاکوانی قەزای پێنجوێنمان لەگەڵایە، لەگەڵ دەستەیەک لە گەنجان و لاوانی ئەم شارە. هەمووتان بە تێکڕا دووبارە بەخێرهاتنتانەکەم، بەخێر بێن. کاک زانا، ئەگەر پێمان بڵێ بۆ سەرەتای ئەم ساڵ چ خزمەتگوزاریەک بۆ وەرزی سەرما و سۆڵە بە تایبەت دابین کراوە؟ حکوومەتی هەرێمی کوردستان لە زووەوە ڕایگەیاندووە کە بەرمیلی نەوت، نەوتی سپی بەسەر هاوڵاتیانە دابەشەکە و لێرە نیگەرانیەک هەبوو لە وەرگرتنی و بڕان نەوتە بۆ هاوڵاتیان. ئەگەر پێمان بڵێ ئەم نیگەرانیە لە چیەوە سەرچاوەی گرتووە؟ بە ناوی خوای بەخشندەی میهرەبان. سوپاس بۆ جەنابتان و کەناڵی پەیام و بە سەرکردنەوەی سنووری قەزاکەمان. لە ڕاستیا ئێمە پێنجوێن ساڵانە بە حوکمی کەش و هەوایەکی ساردی هەیە، بە دڵنیای پێویستی بەوە هەیە کە سووتەمەنی لە سنووری قەزاکەمانا دابەش کرێ. ئێمە وەکوو قایمقامیەت هەر لە مانگی حەوتا نووسراوەکەین بۆ پارێزگای سلێمانی، لەوێ داوای سووتەمەنی ئەکەین بۆ سنووری قەزاکەمان. ساڵانە نزیکی 200 لیترێک کە کەمترە لە بەرمیلێک دابین ئەکرێ بۆ قەزاکەمان. ئەمساڵیش وەکو ساڵی پێشووتر بڕیاریرا کە لە ناوچە شاخاویەکانەوە سووتەمەنی دابەش کرێ، ئەویش بڕی 200 لیتر بە 103,500 دینار، کە ئەمە هەم نرخەکەی بەرز بوو هەم بەشی پێداویستی پێنجوێن ناکات، چونکە پێنجوێن تۆ ئەو ماڵەی زۆر دەست پێوەگرانە سووتەمەنی بەکاربێنێ، بە حوکمی وەرزی سەرما لێرە مەوداکەی دوور و درێژە کە لە مانگی پانزەی دەوە دەست پێکا حەتا مانگی پێنج لێرە ئینسان ناچارە زۆپا یان هیتەر بۆ گەرم کردنەوە بەکار بێنێ. ئێمە وەکو قەزای پێنجوێن و ڕیشسپیان و کەسایەتی شار و مامۆستایانی پێمان باش بوو کە ئەم نەوتە بەو نرخە لە سنووری قەزاکەمانە دابەش نەکرێ، داوای پیاچوونەوەمان کردەوە لە ڕێی بەڕێزان لە ئەنجومەنی پارێزگا و پارێزگای سلێمانی. بەڵێ، داواکاریەکەتان چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێ؟ ئەو لایەنانەی کە پەیوەندیتان پێوە کردوون وەڵام و کاردانەوەیان چۆنە لە بەرامبەر داواکاریەکەتان تا هێتا هەستان پێکردبێ؟ لە ڕاستیا تا ئێستا ئەوەی بەڕێوبەرایەتی نەوت و کانزاکانی سلێمانی هەیە بە سوپاسەوە هەموو ساڵێ زۆر زەحمەتە کێشن لەگەڵمانە کە سوتەمەنی دابینەکەن، خۆیان کارمەندیان تیمیان. ئەوان وتویانە ئێمە فەرمانگەیەکین فەرمانی سەروی خۆمان جێبەجێکەین کە وەزارەتی سامان سروشتیەکان، چونکە تەعینکردن یاخود دیاریکردنی نرخ بەڕاستی لە دەسەڵاتی ئەوانە نییە و ئەنجومەنی پارێزگا و پارێزگاش بەڕاستی چاوەڕێی ئەوەین کە بزانین ئەوان چیان بۆ کردوین بەدواداچوون. بەدواداچوون، چونکە ئەم کێشە هەر هی پێنجوێن نییە، ئەوەی ئاگادار بین هەندێک قەزا و ناحیەی کەیش ئەو نرخەیان ڕەت کردووەتەوە و ئەم کێشە بەڕاستی هەر کێشەی سنووری پارێزگای سلێمانی نییە، هی دهۆکە، هی هەڵەبجەیە، هی گەرمیانە، هی هەولێرە، هەموویەتی، چونکە تۆ نەوتێک بە نرخێکی زۆر بەرز بەڕاستی هاوڵاتیان زەحمەتە بتوانن ئەویش بڕی 200 لیتر بێ لەبەرئەوە چاوەڕێین لەم ماوە. کێشە لە نرخی نەوتەکەیە لە چاو نرخی بازاڕا یان کێشە لە ئاستی بژێوی هاوڵاتیان و داهاتی نەقدی هاوڵاتیانە کە ناتوانن ئەو بڕە بۆ حکوومەتی هەرێم دابین بکەن؟ نا خۆی لە ڕاستیا کێشە سەرەکیەکەی لە شتێکەوە دروست بوو جەنابی وەزیر وتی دوو جۆر نەوتمان هەیە جۆرێکیان بە 100 هەزارە ئەڵبەتە ئێمە وەکو پێنجوێن بە نەقڵکردن و شەحنی کارتەکە 13500 کەوێ دانەیەکیشیان لە بەغاوەیە بە 30 هەزار دینارە کە ئەو کەمێتی وەکو باسێکن 150 ملیۆن لیترە کە ئەمە زۆرە ئێمە قسەکەمان لەسەرەوەی دادپەروەریە لە نرخا هەبێ مەسەلەن ناکرێ بەشێک لە کوردستان بە 30 هەزار وەریگرێ، بەشێ لە کوردستان بە 103 هەزار یان بە 102,500 وەکو ناوچە نزیکەکان وەریبگرێ. قسەمان لەسەر دادپەروەریەکەیە. مەسەلەن پارێک ئێمە بە نزیکەی 55 هەزار وەرمان کرد. ئێمە ناڵێین مەسەلەن هەر وەکو 30 هەزارەکە خۆی یان 103 هەزارەکە بە 55 هەزارەکەی ساڵانی ڕابردوو تەوزیع کرێ هیچ کێشەیەکی نیە. زۆر باشە ئێوە ئەکرێت چاوەڕێی ئەم دادپەروەریە بکەن بەنمونە مەسەلەن ئەوەی کە پەیوەندی هەیە بەو نەوتەی بەو بڕە نەوتەی کە لە بەغداوە دێ ئایا دێ یا نایە وەرزی سەرما و سۆڵاوە لە ئێستاوە باران وەرزی ئێمە لەبەر بارانا بەرنامەکە پێشکەشەکەی کە لەوانەیە لە ناوچەی وا هەبێت لە کوردستان ئێستش ئامێری فێنککەرەوە بۆ خۆی بەکار بهێنێ پێت وایە ئێوە توانن یا هاوڵاتیانی ئێرە ئەتوانن چاوەڕێ ئەو بڕە نەوتەی بەغدا بکەن تاو دەتپەروەریە تحقیق بێ کە باسی یەکەن؟ ساڵانی پێشووتر تەقریبەن لە مانگی یانزە یان ناوەڕاستی مانگی یانزە ئەو نەوتە لە بەغاوە هاتووە، بە سوپاسەوە جەنابی پارێزگای سلێمانی کاک دکتۆر ڕەڤاڵ ساڵانی پێشووتر کە هەوڵی هاوە بەشێک لەو نەوتە یان مەسەلەن ئەنجوومەنی وەزیران کە هێناویانە ئەو نەوتە لە مانگی یانزە یان ناوەڕاستی مانگی یانزە گەیشتووە. من ئومێد دەکەم ئەمساڵ زووتریش بگات چونکە وەکو باسەکە موافقەی لەسەر کراوە. لە ڕاستیا ئەمە ئەرکی حکومەتە، ئێمە وەکو هاوڵاتیان دوو سێ شت هەیە بەڕاستی واجبی حکومەتە لە ئاو، لە کارەبا، لە سووتەمەنی، شتێک نییە ئێمە بەدوایا ڕاکەین، ئەوە ئەبێ حکومەت خۆی دابینی کا، لەبەرئەوە ئێمە چاوەڕێی ئەوانین وەکو حکومەتی هەرێم بەو ئەرکە سەر شانیان هەڵستن و نەوتەکە بە زووی بنێرنەوە. بینەرە بەڕێزەکان هەر لەبەرە و سەرمەوسۆڵی کە باستان کرد ئێستا کەشێکی باراناوی هەیە لە پێنجوێن بۆ ئێمە ناچار بووین تۆزێک شوێنەکەمان بجوڵێنین و بەرنمەکەمان درێژە پێ بدەین ببورن کاک زانا لەگەڵ جەنابتا قسەمانە کرد زۆر باشە ئێستا کە وەرزی سەرماوسۆڵە دەستی پێکردەوە هاوڵاتی گەر پێویستی بە ئامێری فێنککەرەوە ببورە ئامێری گەرمکەرەوە هەبێ چۆن بتوانێ ئەوە دەستەبەرکە لە ماڵەکەی ئایا کارەبای پێویستی هەیە چوزانم تا heater و ئەو شتانە بەکاربهێنێ یان ئەگەر پێویستی بە نەوتە بێ چۆن دابینی بکە ئێوە خەمێک لەم بە خێرایی چۆن لە هاوڵاتیان ئەخۆن؟ لە ڕاستیا ئێستا سەرماکەی زۆر بەهێز نیە و پلەی گەرما زۆر دانەبەزیوە بە heater بە دوو تاڵ heater بۆ سێ تاڵ heater لە ماڵێکا ئەم وەرزە بەڕێیەکەین ئەم بە تایبەتی ئەم پانزە 20 شەوە بەڕێیەکەین هەتاوە پانزە 20 شەوێش ئومێدی ئەوە کەین ئاوڕی جدی بدرێتەوە، ئێمە بەدواداچوونی جدی ئەکەین لەسەری، بە دڵنیاییەوە ئەبێ یەکلایی کەینەوە ئەو نەوتە، یان ئەوان بەو نرخە ئەینێرنەوە یاخود ئەو نرخەی کە ئێمە داوامان کردووە گۆڕانکاری تیا ئەکەن. ئەگەر گۆڕانکاریان تیا کرد ئەوە شتێکی باشە و گەر گۆڕانکاریشیان تیا نەکرد بە دڵنیایەوە کاتێ ئێمە بە ڕاوێژ لەگەڵ ئەو لیژنە کە لیژنەیەکی کەسایەتی و ڕیسمیان مامۆستایانی ئاینی و چالاکوانە دائەنیشین ئەو کاتە ڕاوێژ ئەکەین و تەگبیری ئەوە ئەکەین ئایا ئەو نەوتە وەربگرینەوە یان وەری نەگرین. زۆر باشە لە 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 ئەگەرێکا کە گۆڕانکاریی تیا بکرێ حکوومەت 200 لیتر نەوتی سپی ئەدا بە هاوڵاتیان ئەوە بەشی هەر خێزانێکەکە لێرە لە پێنجوێن؟ لە ڕاستیا 200 لیترەکە بەش ناکا بەڵام ئەو 200 لیترە کە تەوزیع ئەکرێ دەرفەتی ئەوە مانایەتێ کە نرخی سووتەمەنی ئەشکێت. مەسەلەن کەسێک کە ئەو ڕۆژە بەرمیلێک نەوت وەرەگرێ لە پەنای ئەتوانێ بەرمیلێکی کە هەرچۆنێ بێ بکڕێت، چونکە ئێستا کە لە 240 هەزار بۆ 260 هەزارە بە دڵنیایی ئەو نەوتە دابەش بکرێ یەتە خوار 200 هەزارەوە. لەبەرئەوە هاوڵاتیانی پێنجوێن بە تایبەتی هەموومان بە بێ جیاوازی فرسەت لەو دەرفەتە وەرەگرین کە لە کاتی تەوزیعی نەوتا نەوتی بازاڕیش ئەوەی کە پێوترێ بازاڕی ئازاد ئەو نەوتەیش نرخەکەی دابەزێ ئا لەوە ئێمە ئەچین بەرمیلی دووەم ئەکڕین. زۆر باشە ئێوە کارتان لەسەرەوە نەکردووە لەو 200 لیترە زیاتر بدرێ بە هاوڵاتیان لەبەرئەوەی شوێنەکەتان تایبەتمەندی هەیە لە ڕووی سەرماوە یان ناوچە شەقاویەکان بە شێوەیەکی گشتی یانی. ئێمە داوامان کردووە ساڵانی پێشووتر لە ڕاستیا خسوسیەتێک ئەیرا بە پێنجوێن ئەگەر شوێنێک دوو بەرمیل وەرگرتایە پێنجوێن بەرمیلێ زیاتری وەرەگر ئەمش تەقریبەن دوو ساڵیشی لەسەر کرا بەڵام بە داخەوە لە 2014 بە دواوە ئەمە نەماوە نەک ئەمە نەماوە ئێستا بووە بە بەرمیلێک بەرمیلەکە جاران 216 بوو 218 لیتر بوو ئێستا ئەوەیش 18 لیترەکەیش نەماوە تەنها 200 لیترە ئەویش حکومەت مەسەلەن ئەڵێ ئەمە پاڵپشتی ئەکەم بە ناچاری دابینی ئەکەم لەبەرئەوە ئەڵێ قەیرانی دارایی ئەیژنا پێنجوێن پێویستی بە سێ بەرمیل نەوتە بەلانی کەمەوە. زۆر باشە کاک شێخ دێینە لای جەنابتان کاک شێخ عومەر جەنابتان وەکو کەسایەتی شاری پێنجوێن لێرە ئامادەییتان هەیە سوپاستان ئەکەم ئەگەر گوزەرانی خەڵکی پێنجوێنم بەدەست سەرماوسۆڵەوە بۆ باس کەی تا چ ڕادەیەکە چۆن جیاوازی هەیە لەگەڵ ناوچەکانی تر بۆچی ئەبێ ئێوە تایبەتمەندی شوێنەکەتان بۆ لەبەرچاو بگیرێ؟ بەڵێ سوپاستان ئەکەین بەخێرهاتنی جەنابتان ئەکەین و سوپاس بۆ بینەران و بیسەران. سوپاس. ئەوەی پێویست بوو جەنابی کاک زانا ئیشارەتی پێدا بەڵام من ئەمەوێ لەو بارەوە شتێک باس کەم. ئەو ژیانەی کە لێرە ئەگوزەرێ ژیانێکی زۆر سەختە هەر بێجگە لە سارد و سەرماکەی ڕێگاوبانەکەشمان لە جسانا ئێستا چەند ناخۆشە جەنابتان لێوە هاتوون شەش قا دەبێتەوە چەندین دەعم و کارەسات و ئەوانە ڕووەدا ئەوەش جادەوبانەکەمانە خۆتان بۆ خۆتان ئەیبینن. مەرزێکی سەرەکی نێودەوڵەتیشی لەسەرە. بەڵێ. ئەوەی کە زیاتر زەختی لە ئێمە کردووە جادەوبانەکەمان ئەوەندە ناڕەحەت و سەخت بێ زیاتر مەرزی باشماخە بۆ ئەوەی ئەو سەیارە قورسانەی کە بەسەری ئەڕۆن لە تەنکەر و باری ئەوانە ئەوانە بۆ خۆی زیاتر وای کردووە بەڵام من لێرە ئەگە ئیجازەم من سێ خاڵ دێنمەوە بەنمونە بۆ ژیانی ئێمە لە هەر کۆمەڵگایەکی ئەم سەرزەویە هەمیشە و دایم کە دەوڵەت هاتووە مرۆڤی لەسەر بەرنامە و ڕەچێتی خۆی پەروەردە کردووە، بیری لەوە کردۆتەوە لەگەڵ سروشتا ڕێخا. ئەگەر سروشتێکی خراپ و ناتەندروست بێ دیارە کۆمەڵگاکەیش زۆر دواکەوتووە. بۆ ئەو مەبەستە ئاوڕ لە سێ قسەی پێش خۆمانە دین و هی مێژوو کە یەکیان هی پێغەمبەرە درودی خوای لێ بێ ئەفەرموێ، لەو سەردەمانە کە لە کاتی غەزا بوون دیلیان گرتووە بڕیاری داوە ئەوەی کە ئینسانی خوێنەوارە دە کەسی بۆ پێری خوێندن کات و ئازاد بێ ئەوەیشی نەخوێنەوارە پێ ڕاگەیاندووە دە دار بنێژێت بۆ ئەوەی ژینگە جوان کات ئازادی بکا. ئەمە ڕەئی ئەو. ئەڵمانیەکانیش ئەڵێن ئێمە دارەکانی ئەڵمان سییەکانی خەڵکی ئەڵمانە چەند جوانە. زیاتر ڕۆچین زەردەشت لە سەردەمی خۆیا ئەویش هاتووە بیری لەوە کردۆتەوە ژینگە چۆن پارێزێت. هاتووە بیری لەوە کردۆتەوە لە پرۆسەی مارەکردنی کوڕ و کچێ لە یەکترین 21 دار نێژراوە تاوەکو نە کۆتایی پرۆسەکە. بە هەر پێوەرێک بیپێوی ئێمە ئەبێ پێش هەموو شتێ بیری سروشتەکەی خۆمان بێ. سەیری سروشتی پێنجوێن کە چەند جوانە. بۆ نموونە ئێستا کە ئێمە دانیشتوین لە ئاستی بەرزایی ئەزمڕین. لە سلێمانی و تاوەکو نەدێی بۆ ئێرە هەر بەرزە بینەوە. یانی ئەگەر ئەزمڕ بەفری لێ بارێ حەتمەن لێرە پێشتر باریوە. حەتمی لێرە بەڵێ ئەوە نیشانەمانە ئیتر ئەوە شتێکە ئێمە لەگەڵیا ژیاوین. بەڵێ. ئەو سروشتەی کە لێرایە ئێمە بۆیە کە مەسەلەن هاوار لە دەوڵەت ئەکەین دەوڵەت گوێی بێ و ببیسێ بۆ ئەوەی سروشتەکە تێک نەدا. با شتێکتان بۆ باس کەم. ئێمە لێرە مەجموعەیەک خەڵکی بە ئاگا هەیە کە خەریکی ژینگەن ژینگە ئەپارێزن. گروپێکیش هەیە بە ناوی گروپی نەمامەوە. ئەمانە هەردوو لایەن تێکۆشانێکی باش ئەکەن بۆ ئەوەی سروشتی پێنجوێن جوان کەن. بەڵام ئەگەر لەمانە زیاتر بکرایە با حکومەت بیری لەوە کردایە تۆ سروشتی ئێرە بپارێزێت هەم لە ڕووی سروشتەکەی و هەم لە ڕووی ئابووریەوە بیری لەوە کردایەتەوە هەوڵی بدایە پێنجوێن لە جیاتیەوەی بەرمیلێکی ئەدرێت سێ بەرمیلی بدرێتێ چونکە ناکرێت لێرا خەڵک خەریکی ئەوە بێ سروشت پارێزێ. بەس کاتێک کە سەرما هات بچێت دارستانەکان وێران کا. پێویستی بەوە بێ بیبڕێتەوە. بەڵێ باوەڕتان بێ باوەڕتان بێ دارستانمان هەیە ئەتوانم بڵێم بە هێکتار دارستانی سروشتیمان تیاچوە تیاچوە نەک دۆنم. ئەمە کارەساتە بەڕاستی. بە نسبەت ئەمساڵەوە یا پێشتریش وا بووە؟ نەخێر پێشتریش بەڵام ئەمساڵ زیاتر چونکە پار هەموومان ئاگامان لێیەتی کە قیاسی سەرمای پێنجوێن قیاسی سەر زەوی شکان. ئێ باشە ئەبێ حکومەت بیری ئەوەی بێ مەسەلەن پەند لە پار وەرگرێ. هاتووە بە من ئەڵێ بە خەڵکی پێنجوێن ئەڵێن بەرمیلێ نەوت بە 100,000 دینار بۆ ئێمە لێرە 103 و 104 ئەکەوێ. باشە کاکە ئەی بۆ نای بیر لە سروشتی پێنجوێن و لە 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 خەڵکی پێنجوێن کەیتەوە؟ نوقتەیەکی تر کە ئەساسیە لەم سەردەمی قەیرانە کە بۆ خۆمان ئەزانین تووشی کۆمەڵە قەیران بووین کە خۆیان قەیران بە قەیران ئەتوانم بڵێم هەوڵەدەن بۆی زیاتر بە قەیرانەکان سەرنجی یەک شت بن پێنجوێن لێرە بووەتە بانێکی ئابووری بۆ کوردستان باشە لە ڕووی زەراعەتەوە لە ڕووی ئابووریەوە ئەزانین چ دەورێکی هەیە. زوربەی زۆری خەڵکی کوردستان و بەشێکی زۆریش لە ئێراق و بەشێکی لە خەڵکی ڕۆژهەڵات کە لێوە دێن لێرە ئیسفادە ئەکەن لە کاتی تەماتە و زەرعاتا. ئەمە ئەبێ بپارێزرێ، کە دارستانەکەی نەپارێزا ئاوەکە نامێنێ، کە ئاوەکە نەما سروشتی چی و ئەم هەموو تایبەتمەندی و ئیمتیازاتەی کە جەنابت لە پێنجوێنا باسی ئەکەی، حکومەت لەبەر چاوی گرتووە بە کورتی ئەوەمان پێ بڵێ یانی نەخێر. حکومەت هاتووە ئەمانە بپارێزێ کە تۆ باسی ئەکەی؟ نەخێر من نمونەیەکت بۆ باسەکەم ئێمە لێرە زۆر جار مراجعەی هەتا وەزارتیشمان کردووە لەسەر ژینگە و زەراعەی پێنجوێن مەسەلەن ئێستا زەراعەی ئێمە ئەگەر کارا بوایە ئەر لانی کەم دەستی بە جوتیارەکان و بە بابە جوتیارەکان دەرمانی ئەویان ناوێ تۆویان ناوێ مەکینەیان ناوێ هیچ شتێکی ئەوانیان ناوێ بەڵام بەڵام ڕانمایەکی باشیان بکات ئەو توجارانەی کە دێن زۆر بێ ویژدانانە تجارەت بە خەڵکی پێنجوێن و زەراعەتەکەیەوە کەن لانی کەم دەرمان فرۆشەکان لێ قەداغەکە لەسەر بەرنامە و ڕچێتی خۆی ببێت لانی کەم لژنەیەکی مختصی هەبێ بچێت ڕانمایی فەلاحەکان کە لە ڕووی ئاوەوە لە ڕووی دەرمانەوە لە هەر ڕوویەکەوە کە زەراعەت پێویستێتی. زۆر باشە کاک شێخ با بێینەوە سەر سووتەمەنیەکە و بچمە لای ئەو بەڕێزانەی تریش. بەڵێ. ئێوە ئێستا ئاتاجی ئەوەن موحتاجی ئەوەن کە نەوت لە حکوومەتی هەرێم وەرگرن؟ یانی هاوڵاتیانی شاری پێنجوێن پێویستیان بەوەیە کە حکوومەت نەوتیان پێ بدا؟ ئایا ئەو نەوتەی بەو بڕە پارەیە ئەکرێ و ئەتوانن وەری گرن؟ ئەگە وەری ناگرن چار چیە بە چارێکی خێرا چونکە وەرزی سەرما و سۆڵەیە. بەڵێ وەڵایی من خۆزگا خۆزگا دوێنێ ئەوەی کە من بینیومە ئێوە بە بە کامێرەی خۆتانتان بینی لە پشتی دێکی خۆمان و خەڵکم دیوە بە کۆڵ داری هێناوە. بە کۆڵ داری هێناوە. کۆڵ لە ناو چیە لە ناو ئەڵغامە. یەنی ئەم حکومەتەی ئێمە گوێی نییە چاوی نییە. نابێ بیر لەوە کاتەوە پێنجوێن لە گەڕانەوەیە لە ئاوەدانکردنەوەیان لە نەوەیەکە ئێمە کە هاتینەوە ئێرە زیاد لە هەزار کەس ئەڵغام کوشتوێتی زیاد لە هەزار کەس مەسەلەن قاچقرتاو بووە چەندین کەسمان کوێر و کەمەندام و چوو لەو بابەتانە بووە ئەمانە بۆ خۆتان هەموو کەس ئەیزانێ. ئێستایش زوربەی زۆری دارستانەکانمان وایە. ئەوەی کە کە ئەلغامی تیا نیە ئێستا خەڵک مەجبورە بچێ بیبڕێ چی بکا بە قسە ناو ماڵەکەی بۆ پێت وایە گەر خەڵک نەوتی هەبێ یان بە هەرزان بیدرێتێ واز لە دار بڕینەوە دێنێ؟ من پێم وایە خەڵک نەوتی بدرێتێ یا سوتەمەنی بۆ دابین کە یا بە جۆرێ لە جۆرەکان بۆ هەرزان کرێ قەدەوە ناکا چونکە مەسەلەن نمونە دەمێ کابراوەتە لەو دەشتە بە دەوری خۆیا پارچەیە زەویە سێ چوار نەمامی لێ ناشتووە شعوری ئەوەی ئەوەی هەبێ نەمام بنیژێت و باخێ بۆ خۆی بنێژێ ئەچێت دارمازوارە بڕێتەوە ئەسڵەن کە وا نییە ئەچێ بەڕوار وێ وڵە بڕێتەوە نایبڕێتەوە شتی وا نییە هەموو کەس پێی پێی باشە سروشتەکەی جوان زۆر باش هەست دەکەن بڕیارێکی گونجاوتان داوە کە نەوتی سپی لە حکومەت بەو بڕە پارەیە وەرنەگرن؟ ئەجا ئێمە تەمسیلێکم بیرەکەوێت کە وتی بارێ زاوایەکم فت و نەبارێ زاوایەکم فت ئێمە وامان لێهاتووە ئێمە هەر ناماندەنێ ئێ کە ناماندەنێ ئەمە زۆر باشتر لەوەی کە نەمانەوێ بەو سیعرە چونکە سیعرەکە تخوا ئەونە بەسەر سەیری سیعرەکە مەکەن وەڵا بیلا تەڵا خەڵک هەیە خەڵک هەیە لەم ڕۆژانە ئاگام لێ بەتانیەکانی فرۆشتووە باشە لە پێنجێنە بەتانی فرۆشێ. لە باتی ئەوەی بەتانی بکڕێ. لە باتی بەتانی بدرێتێ یا بیکڕێ مەسەلەن ئەچێ بیفرۆشێ بۆچی فرۆشێ لە احتیاجیا نەبێ مەسەلەن 100,000 دینار بۆ بەرمیلێ نەوت لەبەر چی؟ ئێ کاکە دێم هەر وەکو ئەوانی ترەی دەمێ وەکو جەنابی کاک زانام فەرمووی بە بەو بڕە پارەی کە لە شوێنی ترە درێ ئەیدەم ئەیدەم بە خەڵکەکەم و دوو بەرمیلی دەمێ کاکە دوو بەرمیل بدرێ مەیکە بە پیاوەتی بەسە خەڵکەوە سروشتەکە دەپارێزرێ سروشتەکە جوانە بێ خەڵک تموحی دار بڕینی نابێ کەمەندام و کێشەو لەسەر دروست نابێ خەڵک قاچی ناقرتێ زۆر گوناحە و زۆر خراپە. زۆر باشە کاک زۆر سپاس کاک کاک عەبدولڕەحمان دێینە لای جەنابتان بڕیارێکتان داوە بەوەی کە جۆرێک وەکو چالاکان و وەکو خەڵکی پێنجوێن جۆرێک فشار لەسەر حکوومەت دروستکەن بۆ ئەوەی کە بە باشتر بێتە پێشەوە لەگەڵ هاوڵاتیان هەستەکەن بەوەی حکوومەت ئەچێتە ژێر فشارەکانتانەوە یەک دووەم هەستەکەن کە ئەمە ئەم بڕیارە کۆدەنگی خەڵکی پێنجوێنی لەسەرە یان ڕێی هەندێکیەتی و هەندێکی پێ یاساییە بەو بڕە پارەیە نەوت وەرگرێ. بەناوی خوای بەخشندە و میهرەبان، سڵاو و ڕەحمەتی خوای گەورە بۆ بەڕێزتان و بۆ بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. ڕاستیەکەی قەدەری ئێمە لەگەڵ حکومەتێکایە ئەگەر کۆی حوکمڕانیەتی ئەم هەرێمە وەربگرین حوکمڕانیەتێکی ناشیرین و نەویستەیە لەلایەن هاوڵاتیانەوە، بەڵام بە تاک تاک ئەگەر وەری بگرین لێرە و لەوێ تاکی وەکو کاک زانای تیا هەڵەکەوێت خوای گەورە نمونەیان زیاد بکات و کە دڵمان پێیان خۆشە. ڕاستیەکەی ئەم حکومەتە حکومەتێکە خۆی وا پیشانی ئێمە داوە دڵسۆزی ئێمە نییە. لەگەڵ خەمەکانی ئێمەیا نییە، بەس تەنها خەمی خۆیەتی، بەس تەنها خەمی گیرفان و کۆمپانیاکانی خۆیەتی، خەمی بنەماڵە و ئەقرەباکانی خۆیەتی. بۆیە بەڕاستی مادام قەدەری ئێمە لەگەڵ جۆرێک لەم حکومەتەیایە پێویستە هاوڵاتیان فێری ئەوە ببین لە کاتی زەوتکردنی مافەکانیاندا نەخێرمان هەبێ ڕووبەڕوویان ڕووبەڕوویان بوەستینەوە گوێ نەدەن بەوەی چ ئازارێک ڕوومان تێئەکات. بەڕاستی ئێمە لە ڕابردوودا پێوەری زیرەکمان ڕەت کردەوە. پێوەری زیرەک لە هەچ کەسێکی تر بپرسی ئەوانەی کە لە شارەکانی ترا بەکاریان هێناوە ئەڵێ بووە بە نەگبەتی بۆ ئێمە. باشە ئەگەر بهاتنایەتە پاڵ ئێمە ئەوانیش ڕەتیان بکردایەتەوە ئەمە ئەمە بەڕاستی شتێکی زۆر باش بوو ئیتر ئەم حکومەتە فێر نابێ بە ئارەزووی خۆی کڵاو بکاتە سەرمان. ئەم نەوتەیش بەڕاستی من دەستخۆشی لە هاوڵاتیانی شارۆچکەی پێنجوێن ئەکەم و دەستخۆشی لە قایمقام ئەکەم کە بەڕاستی داواکەی بەو شێوە بەرز کردۆتەوە کە ڕەتمان کردۆتەوە داوا لە هەموو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ئەکەم ڕەتی بکەنەوە با ئەو نەوتە بیبەن بۆ ماڵ و مناڵەکانی خۆیان بەڵام بیسوتێنن. حکوومەتی هەرێمی کوردستان دەڵێت ئەو نەوتەی ئێستا بە 100 هەزارەی دەینە هاووڵاتیان 280 هەزار لەسەر ئێمە کەوتووە. بۆچی یانی پێتان وایە ئەمە دروست نییە و پێتان وایە ئەمە مەسەرەن حکوومەت نەیتوانی و خزمەت بە هاوڵاتیان بکات لە کاتێکە ئەو بە 180 هەزار کەمترەی داوەیەوە؟ ئێمە ئەم حکومەتە سەرەتا باسم کرد حکومەتێکی ناشیرینە لای هاوڵاتی لەبەر ئەوەی قسەی ڕاستی لەگەڵ هاوڵاتیان نییە بۆیە ئەم قسەیەشی وەکو قسەکانی تری درۆیەکی زۆر زۆر شاخدارە بەرامبەر ئێمە ئەیکات. باشە لە حکومەتی ئەگەر ئەیەوێت نیازپاکی بۆ ئێمە دەرببڕێت حکومەتی ناوەند بە 30,000 نەوت ئەدا بە هاوڵاتیانی با ئەم بێت بڵێ ئەوا لەو 30,000ە لە گیرفانی خۆم منیش 10,000 یەخەمە سەر ئێوە 20,000 بدەین ئەمجارە ئەڵێن ئەی ئافەرەم ئەو حکومەتێکی خەونەکانی ئێمەی بەدەستەوەیە بەڵام کاک کاک عەباس گیان مامۆستا عەباس من ئەوەت پێ دەڵێم ئەم حکومەتە هەر لە نەوتا یەخەی ئێمەی نەگرتووە دەماری هاوڵاتی ناگرێت وەرە قوتی خەڵک کە ئاردە لە وڵاتەکانی چواردەورمانەوە ئارد دەهێنێ کە بەڕاستی کوردستان خاوەنی بەڕا چۆنەڵێ دەشتایەکی فراوانە بۆ پێگەیاندنی گەنم ئەی بۆچی گەنمەکەی خۆمان لە مەعمەلەکانا بەشێوەیەک بەرهەم ناهێنێت کە هاوڵاتی سوود لە گەنمەکەی خۆی ببینێت؟ یانی بەشی خۆبژێویشمان هەیە بۆ زانیاریت کاک عەبدولڕەحمان. من زانیاریم وەرگرتووە لە یەکێک لە مەعمەلەکانەوە ئەڵێ حکومەت پێم ئەڵێ ئەبێ بەم کوالێتیە بەکاری بەرهەمی بێنی کە خەڵک سوودی لێ نەبینێت بۆ ئەوەی کۆمپانیاکانی خۆیان مەسولەکانی خۆیان زیاتر سوودی لێ ببینن. ئاخر بەو شێوەیە بێت باشە یەک شت پرسیاری ترە کە مامۆستا عەباس لە کەرکوک کەرکوک هەر لە تەنیشتی ئێمەیە بۆچی کاردی ئاردی کەرکوک بە بایەخە و بەناوبانگە ئەڵێن ئاردێکی چاکە ئەی بۆ ئاردی ئەم ژێر دەسەڵاتی یەکێتی و پارتیە ئاردێکی زۆر زۆر خراپە بەس من با گلەیەکیش لە هاوڵاتیان بکەم بەڕاستی ئەگەر ئێمە پشتی یەکتری نەگرین بەڕاستی ئەم حکومەتی سەوز و زەردە ئەمان خوات وەرن نمونەیەکتان بۆ ئەهێنمەوە لە ساڵی 2012 لە بەریتانیا شەریکەی ئۆتو هەبوو ئەم شەریکەی ئۆتووە کە شەریکەیەکی مۆبایلاتە تەنها یەک پێ یەک پی خستە سەر سعرەکەی کە پێنسێگەکات کە 100 پێنس یەک پاوەنەکات بە سەدان ملیۆن بە دەیان ملیۆن خەڵکی هاوڵاتی سیمکارتەکانیان شکاند ناچاریان کرد لە ماوەی. لە کەمترین لە ماوەی 24 سەعاتا ئەم شەریکەیە هاتە سەر خەت و بڕیاری دا سعرەکەی وەکو خۆی لێ بکاتەوە بۆ ماوەی یەک مانگ هەم پەیوەندی کردن free بێ هەم ئەنتەرنێت free بێت. بۆیە دەڵێم بەڕاستی ئەگەر ئێمەی هاوڵاتی جەریء بین بەهێز بین هیچ کەسێک ناتوانێت ئێستا داواکاری ئێوە تەنها هەرزانکردنی ئەم نرخە بەرمیلە نەوتەیە کە بە ئێوە ئەدرێ یان مەسەلەن داواکاریشتان لەوە زیاترە بۆ ئەوەی کە نەوتی بڕە نەوتی زیاتر بدرێ بە هاوڵاتیان چونکە ئێوە ساڵی پار زستانێکی زۆر سەختتان تێپەڕان هەستەکەن بە 200 لیتر بەنزین هاوڵاتیەک کە توانای کڕینی نەوتی نییە لە بازاڕ بتوانێت زستانێکی سەختی پێنجوێن بە یەک بەرمیل نەوت بەڕێ بکە. مامۆستای بەڕێز وەکو وتم بەڕاستی ئەوەندە قەیرانمان هەیە ئەوەندە قەیرانمان هەیە نازانین لە کوێوە دەستی پێ ئەکەین کاتێک لایەنی نەوت ئەگرین لایەنێکی ترمان خراپ ئەبێتەوە ئێمە بەڕاستی سەدان ماڵێ بۆ ئەهێنم توانای کڕینی سێ دەبە نەوتی نییە سەوت دەمێنی ئەمە نەوت با لێوە بۆستێت ئەی فەلاحەکانمان کە ئەم ساڵەکە زەرەرێکی زۆر زۆر داسەپاوە بەسەریانە ئەم حکومەتە لە کوێیە بۆ نایەت ئاوڕێکیان لێ بداتەوە ئەگەر ناتوانێت بەرهەمی فەلاحەکان بە بازاڕ بکات ئەی بۆچی بۆ بەرهەمەکەی خۆی ئەو نائازایە و نایەڵێ یەک زەرەر بکات لە کڕینی تۆوی فەلاحەکاندا؟ من یەک شتێک پێ بڵێم لە کڕینی تۆوی فەلاحەکاندا کە کۆمپانیاکانی حیزب دەستی بەسەرا گرتووە بە سعرێکی گرانی دا بە فەلاحەکان بازاڕی بۆ خۆش کردووە لە ناو تۆوەکەیشا نەخۆشیشیان بۆ ئەنێرێت لەگەڵ نەخۆشیەکەشا عیلاجیشیان بۆ ئەنێرێت چەنە ئازایە بۆ بەرهەمەکانی خۆی ئەی بۆنی ئەوەندە ئازا نییە بۆ ئێمەی هاوڵاتیان ئەم قەیرانەمان لەسەر کۆ کەم بکاتەوە ئێمە بەڕاستی قەیرانی نەوتمان هەیە بەڕاستی زۆر زۆر پێویستمان پێیەتی قەیرانی کارەبا سبەی و دووسبەی دروست ئەبێ لەبەرەوەی خەڵک نەوتی نەبێ بیسووتێنێ ناچارە بێ هەرچیەک گەرمکەرەوەیە بیدا لە کارەبا و بەکاری بێنێت قەیرانی ئەویشمان بۆ دروست ئەبێت ئێمە بەڕاستی قەیرانێکی تریشمان هەیە هەیە کە ئەویش یەکێک لە ڕاگەیاندنەکان کەناڵەکان باسی کردووە ئەویش لە مەرزەکانەوە لە سنوورەکانەوە کە خەڵکی مەسوولی باڵا دەستی هەیە لە هێنانی مادەی هۆشبەرە ئەی داواکاری گشتی ئەی حکومەتی هەرێم ئەوە تۆ چیەکەی وا خەریکە هاوڵاتیانی ئێمە گەنجەکانی ئێمە هەر هەمووی موعتادە بن هەر هەمووی خراپە بن ئەمە تۆ چ حکومەتێکی تو لە کوێی بۆیە بەڕاستی قەناعەتم وایە هیچ حکومەتێک لەسەری ئەم ئەرزەیە نییە بەقەدەر ئەم حکومەتی هەرێمە ڕقی لە هاوڵاتی خۆی بێت. کاک عەبدولڕەحمان سوپاس من دەرفەتێک وەگرم بۆی لەگەڵ ئەو بەڕێزانەی کە لەگەڵ ئێوە هاتون و میوان و تەعبیر لە گەنجانی ئەم شارە ئەکەن ئەوانیش قسەی خۆیان بە تایبەتی لەسەر خزمەتگوزاری زستان و سووتەمەنی و دابینکردنی سووتەمەنی و ڕەتکردنەوەی لەلایەن هاوڵاتیانی پێنجوێنەوە قسە بکەن. فەرموو بەڕێزان ئەوەی کە دەیەوێ قسەی خۆی بکا با دەست پێ بکات. سوپاس بۆم دەرفەتە زۆر بەخێر بێن. هەڵبەتە وەک دیارە پێنجوێن ناوچەیەکی کوێستانی و ساردە ئیترەوە بەرە وەرزی سەرما ڕۆین حکومەتیش تا ئێستا سوتەمەنی دابین نەکردووە کە دابینیشەکە بە نرخێکی گران و بە بڕێکی کەم ئەمە جێگەی نیگەرانی ئێمە بۆ لە پێشتردا ڕەتمان کردوێتەوە کە بەو نرخە نامانەوێ ئومێ دەکەم شوێنەکانی تریش هاوڕامان بن چونکە ئەمە پێفرۆشتنەوەی ئەمە خێر و سەدەقە نیە دەبوو حکومەت بەرنامەی هەبوو بە بەر لەوەی ئێوەی بەڕێز بەرنامەی لەسەر بکەن بەر لەوەی ئێمە هەڵوێست وەربگرین یان خۆمان داوای نەوت بکەین ئەو خۆی بە بەرنامەی حکومی خۆی سوتەمەنی پێویستی دابین کردبا بۆم ناوچەکە ناوچەی کوێستانی تر ئێمە هەموو ساڵێک ینی ئەم قاوانە بێت دیسان لێ بدەینەوە ینی دیسان هەموو ساڵێک ئەم کێشەتان هەموو ساڵێک سوتەمەنی بەبڕی پێویست دابین نەکردووە. یعنی دەبوو خۆی چارەسەری ئەمەی کردبا تا هەڵوێست وەرنەگرین تاوەکو مەسەلە نینە مەدان حکومەت باکی نییە و لەلایەکی تریش دەبوو دوو جار بەرنامەی دابنابا بۆ ئەمە چونکە ئەگەر سوتەمەنی نەبێ ئێمە ناوچەیەکی سەوزمان هەیە ناوچەیەکی دارستانمان هەیە دارستانەکانمان لەبین نەچێت یانی دەبوو هەر بە خاتری لە ئەوەی کە ژینگە پارێزراو بێت یان دارستانەکان پارێزراو بێت سوتەمەنی بە بڕی پێویست دابین کردبا یعنی من ئەمەوێت لێرەوە بڵێم کە بەڕێز باڤێل تاالبانی باوا بڵین لێپرسراوی ناوچەی سەوزە کە ئێمەش لە ناوچەی سەوزین لە ڕابردوودا هەڵمەتی یەک ملیۆن نەمامی بۆ من ڕائەگەیەنێ ئەڵێ یەک ملیۆن نەمام ئەڕوێنم کاکە یەک ملیۆن نەمام مەڕوێنە وەرە پارێزگاری لە دارستانەکان بکە هەڵمەتێ بکە و هیمەتێ بکە سوتەمەنی بۆ ناوچە کوێستانەکان دابین کەن فشارێک دروست بکەن. بەڕای ئەوە ناچار بووە کە دارستانەکان ببڕێتەوە لە بێگومان دارستانەکان ینی هیوادارین ئەوە ڕوونەدا. دارستانەکان لەبەر هەڕەشە و مەترسیدان خەڵکیش ناچارە بەڕاستی یعنی من خەڵکێکی زۆر ئەناسم. کە بەناچاری دەزەبات بۆ بڕینەوەی داری دارستانەکە. ئێ تۆ چوار ڕۆژی تریش ئەبێ دیسان گردبوونەوە بەرنامە بکەین بۆ کەمکردنەوەی کارەبا. دڵنیام ئەگەر بچینە پێشترەوە خەڵک کە نەوتی نەبێت یانی سووتەمەنی نەبێت پێویستە پێویستە کات کارەبا بەکاربێنن بۆ گەرمکردنەوە. ئێ کارەباشی بەکارێنا بڕەکەی کەمە بێتەوە ئەی بڕن. دیسان ئەبێ ئاوا دابنیشینەوە بەرنامە بکەین تاوەکو کارەباکەمان بۆ بکەنەوە بە 24 کاتژمێری و غازیش کەمەیە. یانی ئێستا زۆربەی ماڵان مەسەلەن زۆپای غاز بەکارێنن ئەگەر غازەکە بە بڕێک پێویست دابین کرێ ڕەنگە هەر باشتر بێت. بۆیە ئەوەی کە خەڵک دار ئەبڕێتەوە مەسەلەن داری دارستانەکان لەبەر ناچارییە. بەڵێ زۆر سپاس. سپاس بۆش. بەڕێزێکی تر گەر بیەوێ موداخەلە بکا قسە بکا. بەڵێ فەرموو. فەرموو. دەستخۆشیتان لێ یەکەم. زۆر سپاس. بە نیسبەت ئەو کێشانەی کە لە سنووری قەزای پێنجوێنا هەیە جارێ جێی خۆیەتی لێرەوە سوپاسی کاک زانا بکەین کە قایمقام نییە تاکێکە لە ئێمە بەڕاستی. وایە ڕاستە. کاک زانا دەستخۆشیش لە هێزە ئەمنییەکان دەکەم کە هەموویان وەکو یەک دەست دەم پێنجوێنە لەگەڵ خەڵکی پێنجوێنە دەستمان خستۆتە سەر کێشەکان و ڕێگەمان پێدراوە بۆ هەموو شتێ بەتایبەتی لەلایەن کاک زاناوە. من یەک پەیامم بۆ حکومەتی هەرێمە ئەمەوێ پێی ئەڵێم ئەڵێم خۆزگە وەکو خەڵکی ئۆکرانیا گۆشتان کردینایە یانی وەرە سەیر کە خەڵکی ئۆکرانیا باوکەکان لە بەرەی جەنگەکانن مناڵەکان مەخزەنیان بۆ پڕەکەنەوە باشە ئەم وڵاتەی ئێمە تا سەر بەم جۆرە نابێ ڕەوە لەواچێ سبەینێ فارس یان عەرەب یان تورک لە بەسەرم وڵاتە تۆ لە ئێستەوە وات کردووە لە من ئەو نەمۆرا بۆ ئەم وڵاتە نییە باشە یانی حکومەت تۆ واجبی سەر شانتە بەرمیلێ نەوت نەک بەرمیلێ نەوت هەر ساڵانە چەند بەرمیلێ نەوت دەیتە سەر شان. بەڕای ئێوە ئەو توانای هەیە حکومەت بەبێ بەرامبەریش نەوت بدا بە هاووڵاتیان بە تایبەتی ناوچە شار. زۆر توانای تر هەیە کاکە خۆم نەوتە لە ئۆکرانیاوە ناهێنێ بە منیە بە 103,000 لە بازیانەوە یێنێ ئەو پاڵاوگەکە لە بازیانە. وایە ڕاستە. یانی ئەم ئەم نەوتە لە کوێ یێنێ ئەو ئەم درۆیانە کە بۆ منیە کە ئەڵێ 200 ئەو ناکەوێ لەسەرم وەرە کاکە گیان من من نامەوێ مەڕۆ 180,000 بۆ من بە بە بەرمیل وەرە 100 هەزارەکەم بەرە. بڕوا دەبێت چەند دەقەیە پێش ئەوەی بێمە ئەم بەرنامەیە زەلامێ تەلەفونی بۆ کردم وتی فڵانەکەس دەناسی دەست کورتە داوای مریشکێکی لێ کردم پارەی مریشکێکی پێ نییە تێگەی وتم ئەرە وەڵای ناسم زۆر دەست کورتە. چ جای ئەوەی 100,000 بدا بە حکوومەت بۆ ئەوەی بەرمیلێکی نەوتی بدات. 20 دەقە پێش ئەوەی ئێستاش مکالەمە تەلەفونەکە لە مۆبایلەکەمەوە دا کەسێک بوو چووە داوای مریشکێکی کرد وتویەتی بۆ خوا دوو مانگە بۆ مناڵەکانم نەکڕیوە. تێگەی ئیستا تۆ هاتووی دەوێ بەرمیلێ نەوتی بەیتێ بە 103,000 ئێمە وەکو خەڵکی پێنجوێنەوە سوپاس بۆ خوا خەڵکی سەیسایەقیش من ئەمڕۆ بیستم خەڵکی سەیسایەقیش و خەڵکی قورماڵیش هاتنە پاڵ دەنگی هەر بۆ زانیاریت یانی هەر ئەم ناوچ شاری ناوچە شاخەکان بە نمونەی هەڵەبجە ماڵی وا هەیە سێ ساڵە نەوتی پێ نەدراوە ئەوە نەبێ بە سەد هەزارەکەش پێی بدا. بڕوات هەبێ نەک سێ ساڵ یانی ئێمە هەموو ساڵێ ئەمە ئەمە وەزعمانە جۆزەی زیرەکمان بە ئاوا بەم شەڕ و پەرتەنەیە ڕەت کردەوە کارەبامانە بە شەڕ و پەرتەنە چڕیوە. کەواتە هەست دەکەن ئەو فشارەی ئێوە دروستتان کردوە و نەوتەکەتان ڕەت کردۆتەوە بەو ڕە پارەیە جێگەی خۆی بگرێت؟ من ئەو ڕۆژەش کە ڕەتمان کردەوە لێدوانێکم ما بۆ کەناڵی پەیام ئەمەم وت ئێستەش ئەمە دووبارە ئەکەمەوە حکومەت ئێمە ڕەتمان کردۆتەوە واجبی سەر شانیشێتی بەو نرخە کەمە بۆمان بنێرێ یانی خۆ شتەکە بە خێری خۆی نییە کاکە حکومەتایەتی و پێ ئەکرێ ئەبێ وابێ پێشێ ناکرێ دەی برا لێی گەڕێ بۆ یەکێ تر با بیکات و لەوا چ یەکێ تر بێ لە تۆ باشتر بێ یانی ئەبێ ئاوا ئەبێ ئاوا بێ کاکە من ئەوە ناڵێم ئەڵێم خۆزگە بە خۆزگایەتی خوا وەکو خەڵکی ئۆکرانیا گۆشیان کردینایە سبەینی دیفاعێکمان لەم وڵاتی خۆمان کردایە بەس بەو خوایە وایان کردوە لە هەموو تاکێ یانی هیچی وەلای بۆ وڵاتەکەی خۆی نەماوە. زۆر سپاس. دەستان خۆش بێ. ئێوە ئەگەر موداخەلەیەکی ترتان نەبێ دێمەوە لای کاک زانا دوای یەک کەسێکتان هەبوو پێم بڵێ کاک زانا هەست ناکەی کە وەک ئەوەی کە باس کرا وەک ئەوەی کە دەرەکەوێ کێشەکە هەر لەوە ناوەستێ کە ماڵێک هەیە و زستانە و سووتەمەنی ناو سۆبەی نییە. سەرەکێشێ بۆ ئەوەی سروشتی ئەم ناوچەیە شتێک بچێ و ژینگەی ئەم ناوچەیە بکەوێتە مەترسیەوە. بەداخەوە مەسەلەن هاوڵاتیەک ناچار بێ بەوەی کە سووتەمەنی نادرێتێ و سووتەمەنی ناتوانێت بکڕێت دەست با بۆ دارێک بەداخەوە کیشەڵا وە ڕوونادا بیبڕێتەوە یانی یان مەسەلەن بەکارهێنانی کارەبا دەست بەرێ بۆ بەکارهێنانی کارەبا ئەگەر بۆی دابین بکرێت. ئێوە لەم بارەیەوە چیتان هەیە؟ توانیوتانە مەسەلەن ڕێگری لەوە بکەن کە ژینگەکەتان نەکەوێتە مەترسیەوە یان کارەبای پێویست لە بەدیلی نەوتا دابین کەن بۆ هاوڵاتیان یان هیچ نافشارەکانتان توند کەن بۆ ئەوی بە نرخی کەم نەوت بدرێ بە هاوڵاتیان؟ لە ڕاستیا کە سووتەمەنی دابین ناکرێ بە دڵنیاییەوە هەم کەرتی کارەبا زەرەرمان بەرەکەوێ هەم کەرتی دارستانە سروشتییەکانمان چونکە ئەو دارستانە سروشتی ئێمە هەمانە بەڕاستی بە پارە ناخەمڵێنرێ. هەزاران مەسەلەن دۆنممان ئێمە بە دار بەڕوار و دار مازوار کە تەمەنی دارمان هەیە 200 ساڵ 300 ساڵ بەرەو سەرە. ئەم دارانە سەرمایەی هەر ئێمە نین، سەرمایەی نەوەکانی ئایندەمانن، چونکە ئەمە کەش و هەوایەکی پاک ڕائەگرێ، مەسەلەن تایمی ئاوی زەویمان هەیە، هەموو ئەمانە تەئسیری هەیە لەسەر ئایندەی ئەم مەملەکەتەمان کە پێنجوێنە و بەشێکی تری ناوچەکانی دراوسێمان. دووەمیش کە مەسەلەن تۆ سووتەمەنی نەبوو خەڵک پەنا باتە بەر بەکارهێنانی heater و ئەو پێویستیانەی تر کە بە دڵنیاییەوە ئەمەیش وا ئەکا محاویلەی گەڕەکەکە بسووتێت و بتەقێتەوە کە سەبارەت بە ژینگەکە کاک زانا ئێوە هەوڵتان داوە ئەگەر با بڵێین بەزاندنێکی ئەو بابەتە هەبێ هاوڵاتی دەست بەرێ بۆ ئێوە ڕێگری لێکەن یان ئەو دیاردەیە ئەو حاڵەتە هەیە لێ لە ئێستایا؟ خۆی بەزاندنی ژینگەکە یان دەستبردن بۆ ژینگەکە دوو جۆرە ئەو هاوڵاتیان ئەو هاوڵاتیانەی کە بە ناچاری ئەو هاوڵاتیانەی کە بە ناچاری مەسەلەن ئەچن دار ئەبڕن بە دڵنیاییەوە ئەڵێ بە ویژدانەوە ئەچن چونکە ئەچێ یام سەرپەلی دارەکە هەڵەپاچێ یام دارە وشکەکەیەنێ ئەوەی کە بەڕاستی احتیاجە بۆی کە بچێ دار بێنێ بۆ ماڵەکەی بیسووتێنێ چونکە بە ناچاری ئەچێ ماکە وە هیچ ماڵێکیش حەزی لەوە نییە دار بسووتێنێ لە ماڵەکە چونکە زۆپای دار ئەرکی زۆرە لە شەو ڕۆژێکا بەلانی کەمەوە پێنج جار شەش جار تۆ ئەبێ ئەم زۆپایە داری تێ بکەیت و جارێکی کە گەرم بێتەوە ماڵەکە هەر لە کاتێکا تیا نامێنێ ماڵەکە سارد دەبێتەوە لەبەرئەوە هاوڵاتیان حەزیان بە بەکارهێنانی زۆپای دار نیە. ئێستا جۆرێک لە ئیعتیماد لەسەر ئەو بەڵێ ئەگەر مەسەلەن ئەوە بێ ئەو حاڵەتە هەیە و بەشی دووەمیش ئەوانەن کە مەسەلەن وەکو بازرگانی ئەگەر بۆ خەڵووزێک یا مەیبڕن دارەکە بۆ فرۆشن ئێمە پۆلیسی دارستانمان هەیە ئەونەی بتوانن ئەچن بە دەمێەوە بەڵام ئەوانیش بەڕاستی بێ ئیمکانیەتن مەسەلەن ئێمە بەشی پۆلیسی دارستانی پێنجوێن ئەو کەسەی کە ئەو بەڕێزەی کە مەسەلەن بەڕێوبەری ئەو بەشەیە بە من ئەڵێ لە مانگێکا 60 لیتر بەنزین وەرەگرین کە 60 لیتر بەنزین بۆ سنووری قەزای پێنجوێن وە دوو سیارە کە بڕوات بەڕاستی بەشی ناوشارەکە ناکات چ جای بگاتە ناو دارستانەکان ئەمە بۆ خۆی کێشەیە بەشێکی کەی مەسەلەن دابین نەکردنی سووتەمەنی زەرەر لە محاویلە گەڕەکەکانە کە زۆر بە زەحمەت ئێمە ئەتوانین محاویلەکان بگۆڕین مەسەلەن کارەبای پێنجوێن ئێمە بە سیستەمی جۆزەیە جۆزەی شانزە ئەمپێریە بەڵام 24 سەعاتە الحمدللە ئەوش ساڵانە تووشی کێشە بین ساڵانە لەبەرئەوەی ئێمە load بەرزەبێتەوە ئەو کەمێتەی بۆمان دیاری کراوە لەو سنوورە لاین هەموو ساڵێک مەسەلەن بە تکا و داواکاری و ناڕەزایی جارێکی کە مەسەن یان مێگای کارەباکە زیاکەن یان کارەباکە وەکو خۆی لێکەنەوە بۆمان ئێستا ئەگەر حکومەتی هەرێم سوتەمەنەکە بۆ جۆرە ئەگەر غازەکە کە مەسەلەن هەیە چۆن مامۆستا بەختیار فەرمووی کە بەکارێت و ئێستا گرانە بەشێک لە پێنجوێن الحمدلله مەسەن خەڵکی پێنجوێن ئەوەیان کردووە کە ڕۆشتوون زۆپایان داناوە ئەم زۆپایە مەسەن لە ساڵێکا 10 بتڵ 15 بتڵ 16 بتڵ غازی پێویستە بەس کە تۆ غازە توجاریەکە گران بوو خەڵکیش ناتوانێت مەسەن غازەکە بەکاربێنێ زۆپای ماڵەکەی پێ گەرم کا ئەمە هەمووی کێشەیە لە سەروی هەمووشیانەوە مەسەلەن دواجار ژیانی هاوڵاتیان ئەکەوێتە مەترسیەوە چونکە ئەگەر تۆ هاوڵاتیەک نەتوانێت ماڵەکەی گەرم بکا مناڵەکانی نەخۆش کەوێ ئەو پارەی مەسەلەن بتڵێ غازی نیە ئەمجا بێ بچێ بۆ عیادەیەک بەلانی کەمەوە 5000 تا 10000 بیا بە دوو شروب مناڵەکانی پێ بکا. ئەمە وەکو ماڵ باسیەکەین مەسەن ئێمە کێشەیەکی گەورەترمان هەیە قوتابخانەکانمان کە هەموو قوتابخانەکان مەسەن ژوورێکی گەورە بە زۆپایەکی بچووکەوە کە زۆربەی خوێندکارەکان نەخۆشەکەون لە کاتێکا ئەبوا پێنجوێن سیستەمی گەرمکردنەوەی مەکتەبەکانی جیاوازتر بووە لە هەموو ناوچەکانی تری کوردستان چونکە ئێمە پێویستمان بە فێرکردنەوە نییە بە هاوینان و بەهاران تەنها گەرمکردنەوەیە کە بەڕاستی مەسامە تەئسیرەکا لە قاجێشە لە پشتێشە لە نەخۆشیەکانی ناوسک یانی بە کوردەکەی پێنجوێن ئەبێ حساباتێکی زۆر وردی بۆ بکرێ بەڵام بەداخەوە تا ئێستا ئەو حساباتە وردە نەکراوە ئومێدەکەین سیستەمی پەروەردە بەدواداچوونێ بکا بەتایبەتی بۆ فێن گەرمکردنەوەی قوتابخانەکان. نەوەکو دەرفەتم نەبێ بگەڕێمەوە لای جەنابت با ئەو پرسیارەت لێ بکەم من هەستەکەم کە جۆرێک فشار لەسەر جەنابتە یان قورس و ناڕەحەتە کە هاوسەنگیەک لە نێوان ئەرکەکەت کە نوێنەرایەتی حکوومەتی هەرێمەکەی لێرە و لایەنگری هاوڵاتیان و بەدەمەوەبوونی خەمی هاوڵاتیانیش کە ئەوە گرنگە و ئەرکی سەرشانتە دیسان چۆن توانیوتە ئەو باڵانسە ڕابگری و هاوڵاتیانی ئێرە لێت ڕازی بن لە کاتێکا کە لە کاروبارەکان و خزمەتگوزاریەکانی حکوومەتی هەرێم ناڕازی؟ لە ڕاستیا یەکەم لوتفی خوای گەورەیە کە هاوڵاتیان لە من ڕازین نەک کار و کردەوەی خۆمانە. ئەمە زۆر ئاسانە. ئینسان کە لە ئاستی بەرپرسیارێتیا بوو هیچ مەسڵەحەتێکی شەخسی لە وەزیفەکەیا نەبێ هەموو شتەکانی کەی بۆی ئاسانە. من بەرپرسم لەم خەڵکە. نەک بەرپرسم لەوانەی سەروی خۆم لە جەنابی پارێزگا و جەنابی وەزیر و وەزارەتەکان من ئیشم لەگەڵ هاوڵاتیانایە ئەوەی کە پەیوەندیدارە بەوانەوە دەوام کردنەکەمە مەسەلەن مەوزوعی گەندەڵی و بەهەر دەردان و ئەوانەی الحمدللە کە ئەمانە مەسەلەن بێ کێشەم تیایە ئەوەی ئەمێنێتەوە من مەسئولم لە خەڵکەکەی خۆم ئەگەر خەڵکەکەی خۆم بەڕاستی ناڕەحەت بێ من هاودەرد نەبم ئێ من بارم بەسەر شانیەوە لەبەرئەوە من مەسئولم لە هاوڵاتیانی سنوری قەزاکەم و لەگەڵ خەم و خۆشی و ناخۆشیان ئەژیم ئێتر سەروی خۆمەوە من ڕەبتێکی ئیداریە لەگەڵیان بەڵام خەڵکی شارەکەی خۆم هەم ڕەبتێکی ئیداریم هەیە لەگەڵیان هەم ڕەبتێکی کۆمەڵایەتیم هەیە لەگەڵیان چونکە خۆم مناڵی شارەکەم لەگەڵیانا گەورە بووم ماڵم لێرەیە لەبەرئەوە واجبی منە ڕێزی خەڵکەکەم بگرم و خەڵکەکەیشم بپارێزم بۆ سەروی خۆشم ئەوەی کە لەسەر شانی من واجبە دەوام کردن و بەکارنەهێنانی دەسەڵاتەکانمە کە گەندەڵی پێ نەکەم ئەوانە بەینی خۆم و خوا باش هێناومە بۆیە مەسەلەن ڕاگرتنی باڵانسەکە قورس نییە الحمدللە. سەرکەوتوو بن کاک شێخ دێمەوە لای جەنابت ئەگەر مایکەکە وەرگری هەستەکەی کە زستانێکی سەخت لە پێشتان بێ و زستانی ساڵی ڕابردووان زۆر و سەختی تێپەڕاند داواکاریتان چییە لە لایەنە پەیوەندیدارەکان کە هاوکار بن لەگەڵ کاک زانا و خواستەکانی خەڵکی پێنجوێن لەبەر چاو بگرن؟ بەڵێ وەڵا جا پێش هەموو شتێ ئێمە هەموو کاتێ سوپاسی کاک زانامان کردو چونکە لەگە ئازارەکانمانە ژیاوە بەڵام ئەم قسەی من ڕەنگە لای کۆمەڵی خەڵک قورس بێ من حەزەکەم ئەمساڵ لە پار سەختتر بێ چونکە چ لەو ناڕەحەتی ئێمەی چێژین ئەگەر تاوکنە سەخت بێ بۆ ئێمە ژینگەکە هەم جوانترە هەم ئاوی ژێرزەویشمان کە تاوکنێسە نەمان پاراستووە خۆمان نەمان پاراستووە خاوەنیشمان نەبوو کە پێڵێن دەوڵەت ئاوی ژێر زەوی کە تەواو بەسلم بە ڕێژەیە دابەزیوە کە زۆر مەترسیدارە. مەسەلەن بۆ نموونە هەموو دەشتی پێنجوێن و برای ماوا و میرمام و ئەو ئەوەی کە پێڵێن دەشتی پێنجوێن بە گشتی لە ساڵانی زووە هەموو شوێنێکی مەترێک مەسەلەن ئاو لە ژێر زەوییا بووە هەمیشە و دایم یانی مەترێک عادی بووە کە ئاوی تێ هات بەڵام ئێستا چووە بۆ 100 مەتر و چووە بە 80 مەتر و 90 مەتر و 100 و ئەونە و ئا. ئەوەی کە من هیوا خوازم لە حکومەت بە شکڵێک معامەلەمان لەگەڵا بکا وەکو ئینسان دوای ئەوەیش ئاواتێک مەیە خۆزگا ئەوان ئەهاتنە ئاستی ئەوەی وەکو خەڵک بژین ئەمە لایەکیانە ئەوەی کە خۆیان تیاژین بیر لەوە کەن و خەڵک چۆنە ژی و وەکو خەڵک تۆزێ بژیانایە ئەو کاتە ئازاری خەڵکیان نەچێشت. یا کە ئەوە ناکەن و قەدەوەشیان ڕەنگە بە خەیاڵا نەیە، خۆزگە گوێیان لە خەڵکە گرت. ئەوەی کە هاواری ئێمەیە بۆ دوو شتە، بۆ ژینگەیە، ژینگەکە پارێزراو بێ، خەڵکەکە پارێزراو بێ، ئەوان قازانجیانە. ئەوان هەمیشە و دایم سنوقەکانیان پڕ بووە لە دەنگی ئێمە، سنوقەکانیان پڕ بووە لە لە سکاڵای ئێمە. هاتووین دەنگمان داونەتێ، کوڕمان بۆ داون بە کوشت، خۆمان تەسحیەمان داوە. خەبات و ماندووبوونی ئەم خەڵکەی ئێمەی ئەوان لەوێ دانیشتوون، ئەبێ بیری ئەویان بێ. لە وڵامی قسەکەی تۆ ئەمەیان وڵامی قسەکەی تۆیە. من پێم وایە کارەسات ڕووەدا ئەگەر بەم شکڵە بڕوات. زستانەکەی سارد بێت و نێن بە دەممانەوە چونکە ئەو کارەسات ڕوانەیش بێ ئەوان بۆ خۆیان بەو شکڵە لێ دەرباز نامن کە ئیتر بڵێ خۆیان نیانووسێ ئێمە بە خەیاڵمانە نایە خۆیان بیانویستایە بیانویستایە نییە. کاک شێخ هاوسنووریتان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران هیچ سوودی پێ نەگەیاندوون لەوەی لەو ڕوانەوە چوزانم جۆرێک لە سوودمەند بن یان بە کەمتر هاوڵاتیان بتوانن ئەو پێداویستیانەی خۆیان دابین بکەن. بەڵێ جا وەڵاوە من حەقە و جوابە جەنابی قایمقام بیداتەوە ئێمە هیچ جۆرە پەیوەندیەکمان لەگەڵ ئەوان نەماوە چونکە هەموو سنوورەکە تەلبەند کراوە تەنها و تەنها درگایەکە هەیە درگای مەرزەکەیە مەرزەکەی ژەمڕۆکە بە ڕەسمی نەبێ خۆ چیتەنەکەی نەوت دەرەچێ ئەتوانی لێوە بیێنی ئەو هەر نایدا مەسەن و سیارانی کەین بۆ ئێرە. شت دێن بۆ ئێرە، گاز دێن بۆ ئێرە و بەنزین دێن و ئەوانە هەتا هەتا مراقەبەیان لەسەر تەنکیەکانیان بە پێی پێویست ئەکەن. کاکە ئەو دەوڵەتە و حساب بۆ خۆی ئەکات و حساب بۆ ئابووری خۆی ئەکات. ئێمە نییە بە لێشاو بڕوا و کەس گوێی نەهاتێ. هیوادارین بیر لەوە بکەنەوە ئەوەی کە ئێمە ئەیڵێین بە زەخت ێزانن لەسەر خۆیان هەمووی لە خزمەتی خۆیانایە. چونکە ئەوان ئەمڕۆ کە بێن بە دەم هاوڵاتیەوە بەڕاستی هاوڵاتیش بەیانی حورمەتیان ئەگرێ ئەچێ بە دەمیانەوە چەند ساڵە چووە بە دەمیانەوە هاوڵاتی سوتەمەنی جەنابیان بۆ ئێستا ئەوان بەو شکڵەی لەگەڵ ئێمە ئەجوڵێن. یەکێک لە ئێوە ئەگەر دەرفەتی قسەکردنی بوێت چونکە بەرنامەکەمان بەرەو کۆتایی ئەچێ ئێستا توانم بیدەمێ فەرموو. بەناوی خوای گەورە بەخیاتنی ئەوەی بەڕێز دەکەین. مامۆستا عەباس ئاشکرایە کە شاری پێنجوێن یەکێکە لەو شارانەی کە سەرما زۆر زوو ڕووی تێ ئەکات و کاتێکیش سەرما کۆتایی دێت زۆر درەنگتر لە شارەکای تر لە پێنجوێن کۆتایی دێت بۆیە پێویستەکە حکوومەت ئەوەی کە لەسەریەتی لە چاو ناوچەکانی تر ئەو سوتەمەنی کە بۆی دابین بکات نەک نرخەکەی گرانتر بێت بەڵکو پێویستەکە بە شێوازێک بێت کە ئەو نرخە هەم گونجاو بێت لە ئاستی میلەتەکەی بێت چونکە بەڕاستی میلەت هەژارە چونکە حکومەت خۆی باشتر زانێت کە میلەتەکەی هەژارە بۆیە داوامان ئەوەیە کە سوتەمەنی زیاتر بنێرن و نرخیشی کەم بکەنەوە. شاری پێنجوێن یەکێکە لەو شارانەی کە ناوچەیەکی شاخاوییە و خزمەتگوزاری زۆر کەمە. بەڕاستی چەند ساڵێکە خزمەتگوزاری هیچ تیا نەکراوە و ڕێگاوبانەکانی هیچ ڕێگەوبانێکی باشی نییە. ئێمە ئەزانین ڕێگەی پێنجوێن سلێمانی بە ڕێگەی مرگ ناسراوە. یەعنی لەم چەند ساڵەی دوایە پێنجوێن بەهۆی ئەو بەروبووم و ئەو ڕۆزیەی کە لە ناو زەویوزارەکانیا هەیە لە خواروی عێراقەوە سەردانێکی زۆر زۆر دەکرێت کە دێنێ ئێرە و قەرەباڵغی زۆر دروستەکە بۆیە ئەمەش گرنگە کە حکومەت گرنگی بۆ بدا هەم بەلایانی سوتەمەنی هەم بە ڕێگەوبانەکانیش کە بەڕاستی کێشێکی زۆر گەورە دروست کردووە بۆیە پێویستە لەسەری کە بەدەم داواکاری ئەم شارە و هەموو شارەکانی تریشەوە بێت. زۆر سپاس دەست خۆش. کەواتە گەڕێمەوە لای کاک عەبدولڕەحمان بەرنامەکە خەریکە کاتەکەمان تەواو بێ کاک عەبدولڕەحمان لەوانەیە براوردکاریەکی نامەنتقی نەبێ گەر بڵێین لە دووری چەند کیلۆمەترێکەوە با بڵێین شاری مەریوانی کۆماری ئیسلامی ئێران هەیە و وڵاتێکە کە هەموو دنیا ئابڵوقەی ئابووری لەسەر داناوە باشە ئێمەش وڵاتێکی وەکو ئەو کە هیچ ئابڵوقەیەکی ئابووریمان لەسەر نییە و گرفتیشمان نییە لەوێ مەسەلەن سووتەمەنی بە نرخێکی زۆر هەرزان بۆ هاوڵاتیەکانی دابین نەکرێت، لێرە بەو شێوەیە بۆتە گرفتی گەورەی ژیانی ئێمە. تۆ چۆنی ئەبینی ئەم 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 با بڵێین جیاوازی زۆر نرخ و خزمەت گوزاریەکە لە بۆ هاوڵاتیانی ئەوێ و بۆ هاوڵاتیانی ئێرە ئەکرێ؟ وەڵا مامۆستا عەباس ئەمە ئەوەمان پێ ئەڵێ کە ئەم حکومەتی هەرێمە حکومەتی قانون نییە، حکومەتی یاساشکێنییە، ئەمە حکومەتی مافیاگەراییە، کێ هێز و دەسەڵاتی بوو، کێ بڕشتی بوو بەڕاستی گوێ بۆ ئەوە ئەگیرێت و ئەوە لەسەرە، هاوڵاتی لە خوارەوە ئەبێ هەر سەیر بکات و هیچیشی بۆ ناکرێت. ئەم حکومەتە هاوڵاتیەکانی وا لێ ئەکا یاساشکێنی بکەن، کاتێک کە نەوتی نایاتێ ناچارە بێ دار ببڕێت، کاتێک کە داری بڕی ئەکەوێتە ژێر تەوژمی یاساشکێنیەوە کە من کەس کەسێکی قانونیم قانونیم ناچارە بێت پۆلیسی دارستانی گرێت و ئەیهێنێتە مەحکەمە لە مەحکەمە یان حەپ ئەبێ حەفز کرێ یان غرامە ئەدرێت غرامەیەکە لەو گیرفانە بەتاڵەی کە حکومەتی هەرێم بەتاڵی کردوتەوە حەفز ئەکرێت بەو وەزعەی کە حکومەتی هەرێم بۆی سازاندووە ئەمە ئەوەمان پێڵێ بەڕاستی ئەمانە نە حوکمڕانی ئەزانن نە هیچ، ئەمانە هەر سیستەمی شاخەکەی زەمانی زووە هێناویانە بە شێوازێکی تر بەرگێکیان کردۆتە بە بەریا و ئەیانەوێ بەو شێوە هەر لێ بخوڕن، ئەمانە کەی ئەهلی قانوونن، کەی ئەهلی بەڕێوەبردنن، کەی ئەهلی دڵسۆزین؟ هەر لە سەرکردە سیاسیەکانی خۆیانەوە بەڕاستی کاتێک کە باسی شاخیش ئەکەن باسی زوویش ئەکەن زوویش باسی ئەکەن هەر بیرەوەریەکانی خۆیان پڕە لە خیانەت و یەکتر کوشتن و یەکتر بڕین یەکتر بڕین هەمان هەمان شێوازیان هێناوە کردویانەتە قاڵبێک و لێرە ئەی لێرەیا بەسەر ئێمەیا چەسپاندویانە، ڕۆژانە خەڵ ئەکوژرێت، خەڵک لەناو ئەبرێ، خەڵک لە برسا ئەمرێت، یاساشکێنی ئەکرێت، کێ خاوەنیەتی؟ بۆ بە وڵاتی دارستان بەڕاستی ئەتوانین بڵێین ئەو حکومەتی ئێرانی کە ئێستا باسی کرد جەنابت ئەم هەموو ئابڵۆقەی ئابڵۆقەی لەسەرە دواجار بەڕاستی نیزامێک ئەیبا بەڕێوە، بەڵام بەداخەوە لای ئێمە نیزام نییە. ئەبێ تەنها خۆمان ئەوە بکەین کە پێویستمانە. داواکاریەکانتان چیە لە کۆتاییا؟ ئومێدتان وایە کە جۆرێک لە پای ئەم فشارەی کە کردوتانە ئێمە وەکو هاوڵاتیانی پێنجوێن کە یەک دەنگن حکوومەت بێ بەدەمتانەوە و نەوتتان بە نرخێکی هەرزانتر بۆ ئێمە وەکو هاوڵاتیانی پێنجوێن قەیرانی نەوت یان قەیرانی کارەبا یان هەر قەیرانێکی تر بێتە بەردەممان هەڵوێستی توندمانەوێت هەڵوێستی توند بە ئاڕاستەی ئەوە نا ئاژاوەگێڕی بکەین، بە ئاڕاستەی ئەوەی بەڕاستی داوای مافەکانی خۆمان بکەین. بۆیە هیچ شتێک قبوڵ ناکەین لە حکومەتی هەرێمی کوردستان. ئەگەر بیەوێ مافەکانمان زەوت بکات. وەکو وتم ئێمە مەبەستمان ئەوە نییە بەڕاستی ئاژاوە دروست بکەین، تێکدان دروست بکەین، مەبەستمان ئەوەیە ئەو مافە سەرەتاییەی کە هەمانە دەست خۆمانی بخەین لەبەرەی حکومەت بەدەستمان ناخات. داوا لە شوێنەکانی تریش ئەکەین، لە هەموو شار و شارۆچکەکانی تریش ئەکەین لەگەڵمان بن، هاودەنگ بن لەگەڵمان، دڵنیا بن حکومەتی هەرێم لەگەڵ ئەم هەموو خەڵکە هیچی پێ ناکرێت. زۆر سوپاس. نازانم وتیان جەنابت ئەتەوێ قسە بکە؟ کێ؟ فەرموو. سەرەتا بەناوی خوای گەورە دەست خۆشیتان لێکەم مامۆستا عەباس بۆ ئەم بەرنامەیە. سوپاس. من پێم خۆشە لە ڕووی داهاتی تاکانی پێنجوێنەوە قسە بکەم ئەگەر بەڕاستی بڕوانینە داهاتی ئەو سەرۆک بڕوانینە داهاتی تاکانی پێنجوێن کە ڕێژەیەکی زۆری خەڵکی پێنجوێن خەریکی کشتوکاڵە و ئەزانین بەم بازاڕەی کە حکومەت دابینی کردووە بۆ جوتیارەکان هەموو جوتیاران نەک بڵین لایەنی زۆریان هەموویان ئێستا ڕێژەیەکی باش قەرز هاتۆتە سەر شانیان بەمەش ئەزانین کە هیچ داهاتێک نییە بۆی بتوانن بەو بڕە پارەیە کە حکومەت داوای ئەکا بۆ وەرگرتنی ئەو 200 لیتر نەوتە بتوانن پێی وەربگرن و ئەگەر بێنە سەر لایەنی تاکانی تریش ئەگەر بڵێن ڕێژەی 30% تاکانی پێنجوێن بێ کە سەرۆک خێزانن لەوانەیە لەلایەن حکومیە ئیش بکەن چونکە کەرتێکی تایبەتی وانە لە پێنجوێنە کە بتوانن بە داهاتێکی باش ئیشی تیا بکەن. و ئەوانەش کە مۆزەفن خۆمان ئەزانین حکومەت چۆن موچە ئەیات و بڕە پارەکەی چۆنە کەواتە ئەبێ حکومەت چاوی لە ئەوە بێت کە بزانێت ئەو گەر ئەو بە 280 هەزار ئەم بڕە نەوتەی کڕی بێت کە ئەو حکومەتە و هەموو میللەت لەژێر دەستی ئەوایە ئەو نەتوانێت بەو بڕە پارەیە بۆ خەڵکی دابین بکە ئەی خەڵک بەو بڕە پارەی کە حکومەت ئەیا پێی چۆن ئەتوانێت ئەو بڕە نەوتە وەربگرێت؟ کەواتە بەمە ئەزانین کە هیچ کەسێک لە پێنجوێنە یاخود ڕێژەی زۆرینە کە لە سایەنەوە بەرەو سەر بێت بەڕاستی ناتوانێت ئەو نەوتە وەربگرێت بەو ڕێژەی کە داوایەکە ساڵان لەو ڕێژەیە کەمتریش بۆ پارەی ئەو بڕە پارەی کە داوا کراوە بۆ وەرگرتنی نەوتەکە بەڵام ئەزانین زۆرینەی خەڵکی پێنجوێن وەرەقەکەیان فرۆشتۆتەوە و لە جیاتی ئەوە پەنایان بردۆتە بەر شتێکی تر کە بەکاری بێنن. زۆر سپاس. گەر بەم ڕێژەیە بێت بەڕاستی ئەگەر حکومەت خەمی دابینکردنی سوتەمەنی بێت بۆ بۆ ئەم وەرزەی کە خەڵکی پێنجوێن تیایەتی بەڕاستی ئەو هیچ سوود ناگەیەنێت بە خەڵکی پێنجوێن و بەمەش ئەگەر ئێمە وەکو خەڵکی پێنجوێن تاکیدی بکەینەوە لەسەری کە دارستانەکان بۆ ئێمە زۆر زۆر گرنگە و ناوچەی پێنجوێن بەو دڵگیریەی ناوچە سەوزاییەی کە هەیەتی بەناوبانگە بۆیە داواکارین لە حکومەت ئەگەر هەر هیچ نەبێ ڕێژەی نەوتەکە زیاد نەکات ئەو بڕە پارەی کە هەیە کەم بکاتەوە بۆی خەڵکەکە بتوانێت سوودمەند بێت لێی و دارستان و ناوچەکە پارێزراو بێت. زۆر سوپاس. کاک زانا تۆخیر قسەمان بۆ بکە. من پرسیارەکەم ئەوەیە کە هیچ سەقفێکی زەمەنیتان بۆ لایەنە پەیوەندیدارەکانی حکوومەت دیاری کردووە بێت بەدەمتانەوە تاکی چاوەڕێ ئەبن بۆ ئەوەی خەمی کۆتایی لە هاووڵاتیان بخۆن. ئەرک نەبێ. لە ڕاستیای هیچ کاتێک دیاری نەکراوە چونکە ئەوە ئێمە نین بڕیارین کە کەی ئەگەڕێتەوە ئێمە داواکاریمان کردووە بڕیار لای سەروی خۆمانە لە ئەنجومەنی وەزیران لە وەزارەتی سامانە سروشتیەکانە بەڵام بەپێی ئەو بۆچوونەی خۆمان و ئەو تجربەی خۆمان هەمانە ئەبێت لە ماوەی 15 تا 20 شەوە ئەوان نەتیجەیە بەنەوە بە ئێمە چ بە جێبەجێکردنی داواکاریەکان یاخود پێداگری لەسەر سعرەکەی خۆیان. ئەگەر هەر بەو بڕە پارەیە تەئکیدیان کردەوە ئێوە ئامادەن وەریگرن؟ ئێمە ئەو کاتە چۆن بە ڕاوێژ چۆن لەسەر ڕاوێژی لیژنە و کەسایەتیەکانیش هەر دیسان بە هەمان شێوە ڕاوێژ و دانیشتنەکەنەوە لەگەڵ ئەو برایانەمانە لە ڕیسپیان و مامۆستایانی و کەسایەتی و چالاکوانی مەدەنی ئەو کاتە بڕیارەینەوە ئایا وەری بگرین یاخود وەری نەگرین. زۆر سپاس میوانە بەڕێزەکانی بەرنامەکەم زانا ڕەحمان ڕەحیم قایمقامی قەزای پێنجوێن، شێخ عومەر عەبدوڵا کەسایەتی شار و عەبدولڕەحمان خالید چالاکوانی پێنجوێن و دەستەیەک لە کچان و کوڕانی پێنجوێن کە لەگەڵمانا بوون زۆر سپاستانەکەین زۆر سپاسی میوانداریتانەکەین ئیشەڵا کە ئەم زستانە بە خۆشی و بە بەختەوەری و بە گەرم و گوڕی تێپەڕێنن خوا یار و یاوەری هەموو لایەک بێ سەرکەوتوو بن زۆر سپاس سپاس بۆ هاوکارانم بینەرە بەڕێز و خۆشەویستەکان سپاس بۆ ئێوەش تا ئێستا لەگەڵمان بوون تا بەیگەیشتنەوەمان لە ئەڵقەیەکی تر بەخواتان ئەسپێرین. هەر شاد بن.